به هەلکەفتنا 6 ساڵڤەگەرە کۆچبارکردنا محەممەد نەزیر مستەفا سکرتێری پارتیا دیموکراتی کوردی لە سووریا ئەلپارتی ئەندامên کادروên پارتیا دیموکراتی کوردستان سووریا و دەگەل هەمەهەنگیە یەکێتیە خوێندەڤان و جوانên دیموکراتی ڕۆژاوا لە قێدۆمیز و کۆمیتا ڕاگەاندنی و ڕەوشەنبیری و بە ئامادەبوونا هژمارێک ji هەڤال و دۆستên پارتیا دیموکراتی کوردستان سووریا و لە ساڵە ئاواز یا لە کامپا دۆمیز ئەبیرئانین هات لە دارخستن و پشتی خۆلەیەک بێدەنگ لسرگیانی پاکروانین کرد و کردستانی و سرورین پاکروانان باوێنەتەوە کورد مستەفا بەرزانی ئەهەنگ بگوتنا کادروان جالیە هیام عەبدوڕەحمان ئەندامی کۆمیتا پیلۆت بیرۆ پارتیا دیموکراتی کوردستان سووریا هات خوێندن. محەممەد نەزیر مستەفا یەک ji سەرکردەهین پارتی بوو ڕۆلێکی خۆی gelek mezin û giring li îstan derbarî siyasetmedarekî binavûdeng bû û xwedan beryar bû her wekî gelek xizmet û kar û xebat dikir ne tenê dilayê siyasetê tenê de jî her wekî alîkar bû bi hemî hejarên Kurdan wekû endezyarekî Kurd پله پله کتیار مکاتب رخصتنی تنظیمی ده حتی بو اندام مکتب لجنه مرکزی و گهای سکرتری گشتی پارتیا دیموکراتی کردستانی لسوریا. ایرو دبه 6 سال سر بورينا وفاة خود جرازي محمد نزير مصطفى سكرتيري گشتي بارتي ما وكو بارتي ديمقراطي كردستان سوريا لقي دهوك ما خواست ام في روجي ببيروز باهي ام بير بينن جبر محمد نزير مصطفى دبه يك جوا كسن كو بنجهن بارتي داني و ام فير كرن دبه دبستان دبستان بارزاني نمر ما وكو اندام بارتي ام الفرجي تكسدكن كو ام بمينن سرويري كويري بازه حتى كو ام على كردستان بين الازماني كردستاني هرديسان ام في درفته دخازم پێک بینم کو ئەم سپاسنامەیەکی بۆ جەنابێ سەرۆک مەسعود بارزانی و پێشمەرگەی کوردستانی دکەن کو جیە سپاسیەنە ئیرۆ ڕزگارکردنا شنگالێ بهێڤیە ڕۆژێ نزیک و کۆبانێژی وەزگارکردن. یەک ji پێشمەرگەی ڕۆژاوای کوردستانی بەشدار بوو دوێ ئەهەنگێدا پێشمەرگە دڵشاد سلێمان حسێن یە گۆلینگەکی خوا دشەڕێ داویدا لە دەڤەرا زمار کرد قوربان بۆ خاکە هەرێما کوردستانی و هات خەلاتکردن ji aliyên کۆمیتا ئەهەنگێڤە. Ez pêşmerge Rojava me em şerê zimar de velmehat milingê xwe da fîdaya Kurdistanê û ez misteed min niha jî her mişar bikim û spasiya Serok Mesud Barzanî dikim. خودê jêrazî محەممەد نەزیر مستەفا bi hemû erkê xwe dirabû derbarê pêkanîna mafê doza miletê Kurd li Rojavayê Kurdistanê. Lewra cihek wî yê taybet hebû di nav tevgera siyasî Kurdî de li Sûriya. Ji Kampa Domîz, Cemîl Osê, Arp.